گۆڕان لە بارگایلقی کەرکووکی حەزبی ئایندی کوردستان کۆبنەوە. لە کۆبنەکەدا هەموو لایەنەکان داوایانکرد یەک ڕێزی کورد لە پارێزگاکە بپارێزرێت و هەڵمەتی ڕاگەیاندن دژ بە یەکتر ڕابگیرێت و کار بکرێن بۆ دانانی بەرنامەیەکی هاوبەش بۆ کاروباری ئایندا. بەمەبەستی یەکگوتاری حزب و لایەنە کوردستانیەکان و هێورکردنەوەی ئەو بارودۆخەی لە چەند لایەنێکەوە بە ئاراستەی دووبەرەکی ماڵی کورد ئەدرێت لە شارەکە تەواوی حزب و لایەنە کوردستانیەکانی کەرکووک بەبێ ئامادەبوونی نوێنەری گۆڕان کۆبوونەوە. لەو کۆبوونەوەیدا تەواوی لایەنەکان داوایان کرد یەک ڕیزی کورد بپارێزرێت و پارێزگاری لە دەستکەوتەکان بکرێت بۆ ئەوەی چیتر خەڵکی شارەکان نیگەران نەکرێن بەو شێواندنەوەی لە جوانکاریەکانی شاردا ئەنجام ئەدرێن. بەرنامەیەکی کاری هاوبەشیش بۆ داهاتوو دابنرێ. بۆ هێورکردنەوەی ئەم دۆخە لە 21/12/2013 تا 26/12 هەوڵەکان خرانە گەر بۆ ئاشتەوایی و لێکتێگەیشتن. هەموو لایە کۆک بوون لەسەر ئەم خاڵانەی لای خوارەوە کە بڕیارە ڕۆژی 28/12 لە بارگای لقی کەرکووکی حزبی ئایندەی کوردستان ساز بدرێت بە ئامادەبوونی هەموو لایەنە حزبیەکان. یەک، ڕاگرتنی ئەو هێرشی ڕاگەیاندنەی لە بەرامبەر یەکتردا. دوو، کارکردن بۆ دانانی بەرنامەیەکی هاوبەش بۆ کاروباری ئایندا. سێ، ڕاستپاردنی کەسێک یا لیژنەیەک بۆ سازدانی کۆبوونەوەی بەرپرسی یەکەمەکان بۆ یەکلاییکردنەوەی هەموو ناحاڵی بوونەکان. چوار، دانانی ژوورێکی ئەمەلیات ژووری دەست بە سەراگرتنی کێشەکان. پێنج، تاوتوێکردنی ڕای دووەم بۆ پێکهێنانی لیستی سێیەم لەژێر ناونیشانێک بۆ گەڕانەوەی متمانەی خەڵک. سەبارەت بەم دۆخەی کە لە پاش یەکترازانی لیستی کوردستانی کە بڕیار وا بۆ هەموو لایەنە کوردستانیەکان لە یەک لیستدا خۆیان ئامادە بکەن و دابەزن بۆ بەشداربوون لە هەڵبژاردنەکانی ئەنجومەنی نوێنەران. دیار و دۆخی کە دروست بووە ئەنی بارێکی ناموار هەیە لە سەراستی ڕاگەیاندنەکان بە تایبەتی نێوان پارتی و یەکێتی بەڕاستی کەناڵەکانیان و کەناڵانی کە لێشیانەوە نزیکن. بۆی کە ئەو بارنە هەموارە نەمێنێەوە و شەرڕاگانە و ئەو تێک شکانە ینی کە لەسەر ئاستی کەسایەتی و لەسەر ئاستی حکوومەت لایانی سیاسیش هەیە تا تاتووی ئەو باردۆخە کراوە کۆمەڵێک بڕیاری گونجاو پێماوێشیا و لەبارەی و درا و هەروەها بڕیاری شوایە کە بەرپرسی یەکەمەکان شامادە بن لە کۆبوونەوەی ئایندەیە کە لە نزیکانە بڕیار وایە لەم هەر لە ئەمەفتەیە ئەنجام بدرێ و ئەو بڕیارانش بکرێتە بواری جێبەجێکردنەوە چونکە زەرری زیاتر دەبێ و لە درزێکی زیاترش دەخاتە نێو لایەنە سیاسیەکان و هەروە دەنگدەری کوردیش بەڕاستی زیاتر تووشی بێئومێدی دەکا و لە کۆتاییشدا بەرژەوەندی گشتێمی دەخاتە ژێر مەترسیە و بە تایبەتی کە پرۆسەی هەڵبژاردن بەڕێوەیە و گیرگرتی زیاتر بۆ تاشی کوردی و دەنگدەری کوردی دروست دەکات. یەکێتی نیشتیمانی کوردستان کە هەر لە سەرەتاوە هەوڵی یەکریزی ماڵی کوردی لە کەرکووک داوە بۆ ئەو مەبەستەش لە ڕابردوودا دەست پێشخەر بووە لە دروستکردنی لیستێکی هاوبەشی لایەنە کوردیەکان کە دواتر هەڵوەشێنرایەوە. بۆیە لەم کۆبوونەوەیشدا نوێنەرانی یەکێتی چەندین سەرنج و تێبینیان خستە ڕوو بۆ ئەوەی لە ڕووی سیاسی و کۆمەڵایەتیەوە لێکترازانی پێکهاتەی کورد ڕوونەدات و کۆدەنگی شەقامی کوردی لەسەر ئیدارەدانی شارەکە و بەدەنگەوە چوونی هاوڵاتیان بۆ هەڵبژاردنەکان هەبێت. کە درێژی ئەو کۆبنویە کەسە بۆ چەند ڕۆژە دواخراوە بەڵام بە هەولی برادەرانی حزبی ئایندا هەموو لایەنەکانیان کۆ کردەوە جاری کە ئێمە بە کارەکانی خۆمانە بە شتەکانی پێشووە بچینەوە و هەڵوێ زۆر بگرین بەرامبەر بە داهاتوو زۆر گرنگترە لەوەی کە ئێستاکانە کاری لەسەرەکەن دوای هەڵوەشانەوە لیستەکە باری دەرونی خەلکی چاک بکەین باری سایکۆلۆژی خەلکی چاک بکەین باری سیاسی هەموو حزب لایەنە سیاسیەکان وا بکەین دەنگدەری کورد لەم شارە زیاتر بەشداری پرۆسەکە بکات. ئەم کۆبوونەوەی حزبە کوردیەکان لە دوای هەڵوەشاندنەوەی لیستی هاوبەشی کەرکووکی کوردستانیەوە بە یەکەم کۆبوونەوەی دانیشتنی لایەنەکاندا ئەنرێت. وەک لە بەلاغی کۆبوونەوەکەشدا ڕاگەیەنرا لە چەند ڕۆژی داهاتوودا کۆبوونەوەیەکی دیکەی فراوان لەسەر ئاستی کەسی یەکەمی لایەنەکان ئەنجام ئەدرێت و لێکتێگەیشتنی زیاتر دروست ئەکرێت. بەناز سەعید، کەناڵی ئاسمانی، کەرکووک. پرۆسەی ئەوەدانکردنەوەی کەرکووک هەموو کۆچەکۆڵانێکی شارەکەی گرتووەتەوە بەبێ جیاوازی ئەمە شاوڵاتیانی کەرکووکی بە سەرجەم پێکاتەکان